ئەزیزەکەم، پیاوەکەم، گوڵەکەم، جەرگ و هەناوم، دەبەر ئەمڕۆ قەیتانیان هەتمرم، دەبەر تەپەتەپی سەربانان و کوچە و کۆڵانانت مرم، دەبەر لار و لەنجەکانت مرم، وە قوربانتم، وە دەبەرت مرم. وەرە ئامێزیم، وەرە ئامێزیم، بە قوربانت دەبم، دڵم تۆقی. ئەتوو وەرە، وەرە دە ئامێزمەوە، وەرە خەی، وەرە بە قوربانت دەبم. ئەتوو وەرە، وەرە بە قوربانت دەبم، وەرە، وەرە دڵم تۆقی، وەی دڵم تۆقی، بە قوربانت، وەی جەرگەکەم، وەی دەبەرت مرم، وەخەی. وەی دەبەرت مرم، وەی بە قوربانتم، وەی وەی قوربانت دەبم گوڵەکانم، دیاوە لێروکانە و دادنێم، ئەمیش ڕێک دەنوم، بە قوربانت دەبم، وەی دەبەرم مرم. چییە وام چاو لێ دەکەی، وام تێڕاماوی؟ بەسەر تو بە تەواوی دنیات ناگۆڕمەوە، تەواوی زێڕ و گەنجەکانی دنیام دەنێ، ئەتویان نادەمێ، دڵت بەخۆ نەمێنێ. زۆرم خۆش دەوێ، لە حەتک چاوم خۆشتر دەوێ. ئەتۆ بیرەوەری زەمانی گەنجیم وەبیر دێنێەوە، بیرەوەری گەلاوێژێ. ئاخ گەلاوێژ، گەلە. حەمە گیان، بە خۆت دەزانی ئەمن ئەتۆم زۆر خۆش دەوێ، ئێستاش خۆشم دەوێ، بەڵام چ بکەم بەدەست خۆم نییە. بابم دەیەوێ بە زۆری بە مێردمدا. بە خودای زۆرم حەولدا، بەڵام هیچم پێ نەکرا. ئەلانیش ئاخرین دیداری من و تۆیە. بەڵام بۆ دیاری شتێکم بۆ هێناوی. حەمە، ئەگە دەتەوێ هەمیشە بە یادی من بی، نامهەوێ قەت ئەو کەوشانە لە خۆت دوورکەیەوە. ئەگە دەتەوێ بە یادی من بی، قەت ئەو کەوشانە لە خۆت دوور مەکەوە. حەمە، قەت ئەو کەوشانە لە خۆت دوور مەکەوە. باشە گەلاوێژ، باش دەیانپارێزم، بەڵێنیت پێ دەدەم دەیانپارێزم هەتا دەگەڵ خۆم دەچن لە قەبرێوە، دەیانپارێزم لە گلێنەی چاوم پترم ئاگا لێ دەبن، ئەوە دە ئامێزی خۆیان دەگرم، دەیانپارێزم، لە چاوم خۆشترم دەوێت. ئەوەتانی دەوەرم بنون بە قوربان دەم. ئەو زرمە زرمە چیە؟ دادەی کاوسمان کاوڵا، سلام علیکم. ئەوە چیە دڵی دنیا و خاوە، چ خەبەرە؟ بڕیار وایە خەڵە خر بێتەوە شادیە بکە. شادی چی؟ و نەزانیەوە کاکە عەمە؟ چ بووە؟ چۆن دوێنێ شەوێ لە ماڵەمە کەی خودا و ڕندی ئەسپین خەکردبوونەوە، میری نەورۆزی ئەو ساڵم بە خێر و خۆشی هەڵبژارد. ئای من بارەکوو بێ ئینشاڵڵا. سەلامەت بی یاخوا. من بارەکوو بێ. وە دێ تو نایەی بۆ شادیەی؟ جام بێم چ بکەم؟ بێیەوە دانهەوێ میری بە خەڵکی ناسێنن. ئەوەتا میری من دەو بوخچەی دایە، ئەمە چ کارم بەوی داوە؟ ئەوەتا میری من. ئەگە میری تو دەو بوخچەی دایای، ئەدی ئەو کەوشە کۆنانە چ دەبەرت دان؟ چون با کەوشێکی نوێت بۆ بکڕی، ماڵت بە قڕە نەگرێ، ئەو کەوشانە ئابڕووی وڵاتیان بردووە. کوڕە ماڵە تو بە قڕە نەگرێ رێ وەڵا هەرە تو مابوو دە کەوشەکانم هەڵپێچی. هیچ وڵاتیان نێژە دە فڕان دەگە میری. دەفەرمووە توش کاوڵا، دەفەرموو توش دە کەوشەکانم هەڵپێچە، هەرە دوو نەفەرم مابوون، چ کارم بە کەوشی من داوە ماڵە بە قڕێ نەگرێ. ئیدی نازانم کەوشانە ئی کێ گیری و کوێن، دڵم وەختە فجەی. دەکەن لە عیرفان و. ناڕەحەتی ناوێ نا ڕاست دەکەن ها هەر لە سمی من و لە کەوشی تۆ باوەڕکە سمی من زۆر باشترە. ئەی خەڵکی بەشەرەفی گوێزینە بۆ ئاگاداری بۆ ئاگاداری ئەوەی چوە لە ماڵێ کە عەسمانی کۆرێکی دۆستانەمان پێکراوە میرزا حەمە ڕەشید خان بە میری نەورۆز هەڵبژێراوە. بۆ ئاگاداری بۆ ئاگاداری خەڵکی بەشەرەفی گوێزینە کۆرێکی دۆستانەمان پێکراوە لە ماڵێ کە عەسمانی میرزا حەمە ڕەشید خان بە میری نەورۆز هەڵبژێراوە. جەژنێکی کۆنی کوردە لەو بێ جەژنە پیرۆزە. ئەخە پیاوە ئاخڵەکە ئەو کوچە تەنگانە و خەو هەستە ماڵ نەشێوێ حەتمەن ئیسان خەونی قورس دەبینی پشتم شکا. جەماعەت هەموو لایەک بەخێرهاتن دێنم و لەوەی کە ئەمن و بە باوەڕپێکراوی خۆتان هەڵبژاردووە تەشەکوری دەکەم. دەمهەوێ پێ بڵێم کە هەر وەک کە بۆ خۆتان دەزانن ئەمن هیندێکم دەرسی یاسا و قانوونی خوێندووە و دەمهەوێ یاسا و قانوونێکی تایبەتی بە ئاوایی خۆمان لێرە دانێم. ئەو قانوونەی کە ئەم دەمهەوێ دانێم بریتیە لەوەی کە هەچ کەس گرفتێک بۆ جەماعەتی بێنێتە پێشێ، هەر کەس لاقی بە خواری دانێ، هەر لێرە مەحکەمەی بۆ دانێین و تەمبێی کەین. چێ کاکە حەمە دیسان بۆ خۆت بۆ کەوشایەتی نێ مەجلسی ئێمە. کەوش! بێدەنگ بە! دەی جا بە کەوشی من چ ڕەبتێکی هەیە؟ تۆ بۆ خۆت سوخندڕانێ دەکەی بیکە. سوخندڕانی خۆت بەڕەڵا کە با عالەمیش خڕی کاتەوە. چ کارت بە کەوشی من داوە تو؟ بێدەنگ بێدەنگ بە! کەوشی من چی من سوخندڕانی تۆ داوە؟ دەڵێ بێدەنگ بە کاک حەمە. هەموو کەس لە کەوشی من یەک پێچاوەرە تو مابووی. ئەتۆ بۆ خۆت بۆ کەوشانەتەوە بوویە باعیسی گرفتاری ئەو جەماعەتەی. ئائا هەرزە چی وا باسی داوە؟ تڕ چی بە تەوەر داسی داوە؟ تەواوی خەڵکی ئاوایی چی ئەتۆ ڕازی نین کاکە حەمە؟ بۆ ڕازی نین؟ ئەی جەماعەت دەنگ بۆ لەمە ڕازین؟ بۆ ڕازی نین؟ لەبەر ئەو کەوشانە. کەوشکان چیانە؟ خەراپن، دڕاون. دەی جا کەوشکان دڕاون؟ خۆ بە خۆم نەدڕاوم. ناوەڵا کەوشەکە زۆر خەراپن. دەی جا خەراپن خەراپن. یا وەڵاتت بردووە. ئەمنم ئەمن چمە بۆ خۆم. ئەو کەوشە بەکاری رەخسێ نابێ نیو عالەمی. دەی جا ئەمن چ بکەم کوڕی تۆ سەرخۆ کەم. یەکە نوێ بکڕە. یەکە نوێ پێ ناکڕدرێ. بێدەنگ بن دەستوور دەدەم کاکە حەمەی بێننە خوارێ. ئەخ قوربان بۆ من بێننە خوارێ. ڕاوەستێنێ ڕاوەستێنێ. حەمە گیان لە پێشوودا ئەوەی کە کارێکی خەباعەتی لێ ڕوو دەدا، ئەوەی کە خلافێکی دەکرد و لاقی بە خواری دادەنا، سەنگسار و بەردەبارانیان دەکرد. ئەلعان چیم لێ دەکەی بە قوربانت دەبم. بەشاری کەن، کەوشبارانی کەن. کوڕە دەبەرت وەرە. ئەی تاقەتیشم لێ بڕاوە ئەی هەستە. ئەکو. چەند خەونێکی قورس بوو. ئەمن چەند خسارم دیوە بەڵام کەوشچارم نەدیوە. نەقڵەکەیە. دا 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 کەوە میرە هەڵبژاردووە کەوشچار ئەمە حەمەد قسەی خۆشمان بێ وەک زۆر قۆچاخ دەرپەڕی بەخوای وا دەرنەپەڕی بام. بە قوونە کەوشان سەریان دەهاڕیم، سەریان لێک بڵاو دەکردم. ئای میر، ئەگەر ڕۆژێکی دەبمەوە میر، بە خودای سەرابوونت تەزاوەچم. ڕاوەستە کێنێ، ئا بزانە چت لێ دەکەم. ئەوە حەمەد بە حەمەد، دەزانم چت لێ دەکەم. ئەگەر حەمەد بە جووتێ کرد کەوش بۆ خۆت هەڵدەگرتەوە. وەرە. ئەی دەرۆم. وەرە کوتاڵ، کوتاڵمە کوتاڵ. کوتاڵ بۆ پیرەژنان، بۆ بێوەژنان، بۆ پیرەکچان، جلکی بووکیەوە وەرە کوتاڵمە کوتاڵ. وەرە بکەنە زاوا بووکەکان، بابەتی بێوەژنانیشمە وەرە کوتاڵ. خەڕات بە چەندە؟ ئەوها ئەوە پشتەک لێ خاس لێخا. بە چەندە؟ وەڵا بۆ تۆ بۆ 1500 تومەنی. ئەدەی ئەو کراسە؟ ئەو کراسە قەی گێ ناکا. 4500 تومەنم دەیە. ئەشتی چاکە دڕانی نییە. پێت ناکرێ لەسەردا دەوەستم. وەرە کوتاڵ، وەرە کچەکان، وەرە بابەتی جیازی بووکانە. وەرە کەدە، وەرە کوتاڵ. ئای بە قوربان مەوی شەرا دەکا دەگەڵم. خاس لێخا دەی هەڵیگرە. ئەمیش ناکڕم. توش ناکڕی؟ وەڵا دەزانم هەموو ڕۆژ هێروام لێ دەکەنەوە، کاری هەموو ڕۆژێتانە. ئەوە بە چەندی، ئەوە بە چەندی داینەوە، ئەمیش ناکڕم کە داعافی چەند چاوم. ئەم بەچی بەڕێ بچم وڵا لە برچان دەبرم ئۆستاڵ. ئەوە بە لەو کونەوە بێ. با دوکان و بازارم خڕکەمەوە. کوڕ نایەڵم لە برسان بمرینە، لە جوێکەی خۆم بەشت دەدەم. لەگەڵ کەرەکەی خۆم چم ڕێک گەرم گەرم. هه جا بۆ ناگەڕێی ئەویش لەسەر پشتی من. چەنە جوێ دەخۆم؟ جۆش خاسیەتی زۆرە ها. کاک حەمە. دەڵێی چی؟ ئەوە چ بوو؟ گیانی حەمەدی. بێ زەحمەت تەشریف بێنە چایەک بخۆ، چام بۆ هێناوی. ئاها بە سەری خۆم قەوما. خەجاڵەتم خات ڕاوی. پێی خۆشە. خەجاڵەتم دەکەیەوە. دوژمنت خەجاڵەت بێ فەرموو. بمبەخشە خەجاڵەتم. خواهش دەکەم. ئەو قسەیە چیە دەی فەرموو. فەرموو. خەجاڵەتم خات ڕاوی. دوژمنت خەجاڵەت بێ. ئەوش قەت. خاتراوی چی خەجاڵەت کردمە وەڵی. دوژمنت خەجاڵەت ئەمە بێ. چەند ساڵە دەوجی هیجا کەس ئی وا چای وەساس نەکردو. ماڵە خۆتانە. نازانم لە خۆڕا بۆ دەستم دەلەرزێن. چاوی لە من وەچی لە من عەینەک دیار چاوم دەکا. ئەی خات ڕابی. بەڵێ. چاکە چ تێک داوە خۆشە؟ نەوشی گیانت بێ. وڵا چایەکە چای چاکە. بڕەکشم گوڵای تێکرد. ئەی بە زیاد بێ. نەوشی گیانت بێ. یاخوا بە زیاد بێ. بچم چایەکی دیکەشت بۆ بێنم؟ نا دەستەکانت خۆش بێ. دەوەرت وەرم. دەڕاستە هەوت کاخوا. دەڵێم قسەمان بێ کاکە حەمە، ئەو ژنانەی گەڕەکێ چاکیان ماندوو کردی ها. بەسەری خاترابیەوە دێن معامەلەکەم لێ دەکەن، سەودام لێ دەکەن، ئەشمەکەی هەڵدەگرن، دەڵێم بەوەندەی پەشیمان دەبنەوە. دەڵێم ماوە دادنێم، دەڵێ بەوەندەی بندێ، دەڵێم دەومێ، دەڵێ دوادێم، بەسەری دوای نەهاتەوە. لە خۆڕا پرێسکەم پێ دەکاتەوە. قەیدێ ناکا، کار جەوهەری پیاوێ. ئەمن پیاوێ کار و کاسبی نەبێ خۆشم ناوێ. ئەشقەزامی هەر ژنەکی وەکو تۆم خۆش دەوێ. ماشەڵا چەند عەقڵە. دەفەرموون دە خدمەت دابین، چایەکی دیکە بخۆنەوە. خودا هاودانی کە خات ڕابی، خات ڕابی. بەڵێ. دەڵێم وەسەری حەمەدی ئەگە ئەشمەکێکت لازمە، کراسیەک، پشتەکولێزیەک، ئەگە شتێکت لازمە. بدەمە خزمەتی. خودا چاکەت بۆ بکا ناوەڵا. ئەتوو نانا ئەشمەکی کی هەڵهەڵگرە. قوربانت بم نەوەڵا پوڵی نەقدمان کەمە پێشم خۆش نییە بە قەرزت. ئەی لە قەرزی چێی من بۆ قەرزە ماڵت بە قوڕێ نەگرێ. وەڵا شەرمی لێت ناسیێنمەوە ئەتوو شتەکی هەڵگرە هەڵگرە. نانا بە قوربانت بم کارت نییە کاکە حەمە. نا بە قوربانت بم. دە خودا حافیز. سەرچاوم. سەیرە لە خۆڕای چاو و ساز نەکردم بەخوا شتێک دەگۆڕێدایە پێم وابێ عاشقم بووە هەڵبەت تەوجوهایدا تێ نەکەی نەکەی بیتەقێنی حەمەد عاشقوی سەری گوو عاشقم بووە دەزانم لە خۆڕا چای بۆ ساز نەکردم ماشەڵا قەندەکەشی چەسپی بوو وەک بەفری کوێستانێ وابوو دەتکوت بۆ خۆیەتی وای گەبەرت برم بە لیباسە جوانەکانیشی ڕادیارە زۆر دڵتەڕە ئەی بە قوربانت دەبم ڕاوی گیان ڕاوی. تدارك بمبارك بشرك حمد اللي بمبارك تدارك بمبارك حمد بمبارك شو سؤال بو تدارك بمبارك بحمد اليد بمبارك تدارك بمبارك اوف هي كركشم بهلاك تدرس كوتشر كورانيا وەرە کوتاڵ کوتاڵمە کوتاڵ. پیاو هەرچەندێکی سەروەت و سامانی هەبێ هەر دەمرێ، چ گدا بێ چ شا بێ. هەر بۆیە ئێمە نابێ لەسەر ڕووخۆشی دونیاپەرست بین. سلام علیکم. سلام علیکم. ئاخر و عاقبەتی هەموومان هەرگەڕانەوە بۆ لای زاتی پاکی ئەو خوایە. خۆزگەم بەو کەسەی کە بە پاکی دەگەڕێتەوە لای. جا لێرەدا کۆتایی بە قسەکانم دێنم. إنا لله وإنا إليه راجعون. ئەو خەڵکە بۆ خڕبەتەوە دەبێت چ باس بی؟ چەچە؟ فەرموو کاکە فەرموو. کاکە سلام. وعلیکم سلام ورحمة الله وبرکاته. كل ما في الموت چ باسە؟ چ قەوماوە؟ والله مام اسماعیل مردووە کامە گیان. چەنگین؟ والله عەمری خدای کردووە لە دوێنێوە. دەخۆ مام اسماعیل بەیانی ساغ و سەلامەت بوو لەبەرەکی مزگەوتی ڕاستە بوو. والله ئیزا مردن خەبەر نادەم خاڵ عەمە گیان. بە چی مرد؟ سلام ورحمة الله بخێر بێ. والله ئیزا چت عەرز کەم کاکە عەمە گیان دەڵێن شەپڵە لێی داوە. شەپڵە؟ ئەرێ بەزاتی خۆ. ئەو ڕۆژانە شەپڵە زۆر بووە دەترسم ڕۆژێکی ئەمیش بخنکێنەوە عەرزیان دادا. خودا بە دووری کارە تۆ کاکە عەمە گیان. ئەو با دابەزن گیان. فەرموو دەی فەرموو سەرخۆشەکەت بکە. کاکە گیانی کاکەی. لەبەرت من کەرەکەم بۆ ڕاگرە تا سەر فاتیحایەکی دەخوێنم بە قوربانت دەبم. ئەوە دیێمەوە بە قوربانت دەبم. ئەدەی کوتاڵەکەی نابێژیت کە ئەمە؟ نەوەڵا کوتاڵەکە چییە بە سەر نایە؟ ماڵی حەڵاڵ حەڵاڵ. لێ دەدزن لێ؟ ماڵی حەڵاڵ چییە بە سەر نایە بە قوربانت دەبم. فەرموو کە ئەمە فەرموو. جەماعەت الرحمەت. سلام علیکم. فەرموو بە قوربانت دەبم. سلام علیکم. یاریکی لەبەرت مرم بە قوربانت دەبم. فەرموو فەرموو. سلام علیکم. مرحبا. أعظم الله أجرنا وأحسن عزاءنا وغفر الله لنا ولأمتنا هدية الفاتحة. إنا لله وإنا إليه راجعون. صلى الله على سيدنا محمد. برحمة خدای شاد بی انشاءالله. دافیکا مام علی دافیکا انشاءالله. برحمة خدای شاد بی. مرحبا كاك تعيش مرحبا. شوشانە گوێرەتە ئێرە ماڵتە ئێرە مزگەوتە و سەرخۆشیە و یا وەختی وای دەکەم چی منم پێچی تو؟ خە بۆنیان لێ دێ ماڵتە. وەڵا بۆنیان لێ بۆنی تۆ خۆشترە. وەرە بۆنیان لێ دێ کوا دەستووری ئەوەی ماڵتە گۆشان بێنێ مزگەوتێ ماڵتە؟ بۆ دەستووری نییە ماڵتە لای گوێ؟ نا نا. لای گوێم لێ ڕاخستم چیەتی؟ بۆنیان دوور دێ ماڵ دەشێ. هەموو کەس هەر دەکەم چی منیان. پێچاوە ماڵ بە کوڕێ نەگریێ. یەک دانە گەڕەکی قڕەکە. دای. بەلا بەلا. لادم ڕاستەرا. دای. مامسمای بۆ مرد خۆ عمرێکی وای نەبوو دەوڵەمەندیش بوو شکر لە سا حەمدی خواوە. وەڵای زیان خۆ مردن بە جێڵ و پیرێ نییە. ئەوجار سەروەت و سامان هەرچی هەند بێ ڕۆژی وا دەفریاد نایە. ئەجەل مەجالی کەس نادا. وەڵا ڕاستەکەی. بەڵێ ئەلحانی جا تۆش ئەو زەبوونی و قڕنیسێ وەلانێ وەلا قسەی کاک ڕەحمانی ڕاست دەکا. وەڵاهی ئەو کەوشانە بۆنیان دێ. بۆنیان گەڕەکە ڕۆژێک ڕێیەک دەڕوا. ئەتوو چەند کوێ سەرکەوتی من؟ ئەخە دەوڕم چی بۆنیان دێ؟ دەکەوە کوڕێک گیرێ وەڵڵاه لێی نابم چی دیکە. ئەوە خێرە خۆمەوە فاتیحام کرد خوێند و خودا حافیز. خودا حافیز بێ بەخێر چی. قسەی خۆشمان بێ ها بۆنی کەوشەکەی زۆر خۆش نییە قڕبووم. ئەو ژوژاڵە گێش ئەو ئەشمەکەم هەر پێ بڵاو دەکەنەوە ئەوە بەچەندی ئەوە بەچەندی وەڵای دەڵێم ڕۆژێکی ڕات هەموو ئەرێ هەمووان بۆ نەدەم بەڕابی هەمووان دە بەڕابی کەم بەڕابیانەوە هەڵاوەستم توان هیچ دەڵێ نەڕاوی بەرێ وەڵا ئەرێ دەڵێم کەوشەکان خۆ منەو شو بۆ جۆرابیرش داوەت کراوم با بچینە جۆرابیرە جۆرابیێن ئابڕوم دەچێ جارەتوو پێ بچم بچینە جۆرابیێنێ ئا جارەتوو پێ بچم بچینە جۆرابیێنێ ئا با بڕۆم بگەڕێتە بەربەرە ئا ئەوە چاوێکی قوچاندووە. من مازم پێ پێ کامە توێ کاکەت بڵی دەرچە گۆریان دەدەی. ئەمشکم لەوە هەیە. لەوە هەیە. لە پێڵاوەکەی؟ بەڵێ. ئەتوو ئازاد. والله ئەگە هیچ لێ بزانم دێ پاتە سوتاوێدا. خواش خۆ قایمە. دارە کاکە ئەمە شکەکەم دەونی وەڕاستی دایە ئەو هەم بۆ بگەڕێەوە. با گوڵی هەوەڵم لێدەم ئەوەم گوڵێک نەبوو نەبوو کاکی من ئەو دوو پێڵاوەت دەمێنن ئەو گۆریانەت ئەلێ ڕادەچن ئیوا ئەو دوو ماوە هەموو بچن ئاوا ئیوا ئەو دوو پێڵاوەت دەمێنن هەر ئەو دوو پێڵاوە ئەو دووە وەڵای تۆ کاعەمان گوڵی یازدەی دێنمەوە جا دەبارک بەرم دەڵێ سەوەتە مەوەتە خودا فەرمووی ئەوەتە هەموو بەستەر ئیمامەوە خودا ئەوە نابێنە دەستەکەی دەمم سەر چەکت ببگرم بێنە. چەچوگە بەرک من بیچەقێنەوە قوربانت بە شاناتێکی بەرکمەوە ئەی مام ئەڵڵا بۆ ڕاستی هەستە هەست مام ئەڵڵا بەرک منم کاکەم زێ هەڵبەزێنەوە دەی ئەی وە قوربانت وەی تو بەرک منم هەچ هەچ لە جێوە لە جێوە ئەی وە قوربانت هەر لای دێتێ السلام عليكم. سلام. خاڵاوی چۆنی؟ باشی کاکە حەمە. سلامەتی لە حەمرێ منت کێ خەرابی؟ سلامەت بی یارەبی. خەرابی لەمێژە دەمەوێ شتەکت پێ بڵێم. ها تخدا پێم بڵێ. پێت بڵێم خەرابی چۆنێ ماڵە کاکەم زەی بۆ کەڵە بابەکان مریشکێکیان کڕی. دەی بە من چی؟ چۆن بە من چی؟ لە مەبەستم حاڵی نی؟ نەکا هەسابێ هاتوێ خوازبێنی من ها؟ ڕاوی گیان ممبارەکت بێ لێچکەشم بۆ هێناوی. دا بڕۆ بڕۆ ئەرێ ئیشەڵا مێلان دێم مێرد بە تۆ دەکەم نا؟ بۆ من چم ڕاوی گیان؟ جوان نی. ئەمن جوان نیم؟ نا. چا چی چەند خەپاڵیشی کەڵم؟ هەر ئەو خەپاڵە بوونە ناحەزی کردووی دی. چۆن خۆ بەرگ کەمەوە بەڕەندەی خۆ بتاشم؟ لە خۆت گەڕێ بڕۆ بە دوای کەسێکی دیکە کەوە. یانی ڕابی مێردم پێ ناکەی؟ باشە ها لێچکەکەی بەجێ دێڵم من دەڕۆم. باشە وەرە وەرە خۆت شیرن مەکە. دەبارت مرم ڕابی گیان. کوڕە حەمە گیان خۆ تۆ بۆ خۆت دەزانی دڵم نایە دڵت بشکێنم ماڵتە. ڕابی ئاورم تێ بەرمە ئاور. خودا نەکا. ئەی ڕۆژێ بۆ شۆم لێ هەڵدەستا. ڕەبی بەخێرێ دەڵێم حەمە گیان. گیان. دەی ئیشەڵڵا کەنجیە. وەڵاهی هەرچی زووتر باشتر. وەڵا خۆ پێم خۆشە وانەکە. گیان. ئەتۆ من قبوڵەی دی ها؟ وەڵا سەر تەپی زەرمەت دادەنێ. باشە بەسەری خۆت دامەدە ئەمنیش ئەتۆم قبوڵە بەڵام بە مەرجێک. چ مەرجێک ڕابی گیان؟ پڕ دەستور دەم کێوەت بە دەڕوخێنم ئەو کێوە. نا نا بە قوربانت بم. ئەو کێوەت بە دەگۆڕمەوە. نا نا کارەکە هێندە گەورەش نییە وانێکە چاو لێکە. گیان. ئەو کەوشانەتت دیوە؟ کەوشەکانم چیانە؟ ماڵتە لە دێی خۆمان و لە دێهاتی دەوروبەر و لە شار باس باسی ئەو کەوشە کۆنانەی تۆیە. دەڵێم حەیف نییە ئەو خەدیجی پاڵە جوانە ئەو کەوشە ناحەزانە لە پێکا؟ بە مەرجێک مێردت پێ دەکەم کە ئەو کەوشانەت فڕێ دەی. ڕابی گیان. ها. قسەی تۆ لەسەر سەرمە. لەسەر چاومە. بە قوربانت بم. بەڵام. حەمە ئەگەر دەتەوێ هەمیشە بە یادی من بی، نامهەوێ قەت ئەو کەوشانە لە خۆت دوور کەیەوە. بەڵام و مەڵامی ناوێ هەر ئەوەیە کە کوتم یا دەیگۆڕی و مێردت پێ دەکەم یا نایگۆڕی و مێردت پێ ناکەم خڵاس. باشە ڕابی گیان باشە دامفەوتێنم. بەسەری تو دامفەوتێنم. باشە دەبەرە ژووریا. وەڵایی خۆ پێم خۆشە بێمە ژوورێ بەڵام عالەم قسەی چاک ناکا. دەی باشە. دەلێ دەڕۆم. باشە بڕۆ. دەچم کەی خودا دێنم. باشە بڕۆ. کەوشاریش دەفەوتێنم. باشە بڕۆ. کەوشی تازەش دەکڕم ڕاوی. باشە باش. ڕاوی گیان. جیانە. بۆ دەفەرت مەرم. ئەی ڕۆ. کەرەکەت نەماوە. کەرەکەم ڕاوی. دەکەن دەردوو پێم گوتم خۆش گیتارتی گوتم ڕابکی مێردم پێ بکەی ئەویش گوتی باش مێردت پێ دەکەم بەڵام بۆ مەرجەی بۆ مەرجەی ئەو کەوشانە بفەوتێنی ئەو کەوشانە بوو نامەسحەکەی خاص و عام هەموو عالم باسی ئەو کەوشانەی تو دەکەن تا بۆ قەت دڵم دێت و ئەنگۆ ئەنگۆ بفەوتێنم نەوەڵڵە بە قسەی کەس تو نافەوتێنم قەت تو لە خۆ دوور ناکەمەوە بۆ دوور کەمەوە دەزانن چەندم خۆش دەوێن دەزانن ئەنگۆ یادوگاری کێن یادوگاری گەلاوێژێن گەلاوێژ گەلاوێژ قەولم پێدا کە لە چاوم پتر بیانپارێزم. ئاخ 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 گەلە. لێم قبوڵ کەن حەق بەڕابی شەیدی خۆم گۆ هەتا ئاخری عومر ناتوانن شەریکە زیندەگی من بن. ماشەڵڵا ڕێم دێی ناخۆشە دەڵێم بریار وایە کێ ڕێگاوە بۆ خۆش کردبای هیندی کەمی قوڵ تێدایە و لە چیەکی وەختا وەستۆ گەردەرانم کاکە فەرموون وافش. واوە ڕاست بوومەوە بزانم کەس دیارە لەو کەس دیار نیە تا کەس دیار نیە ئەلی رفکانە کەوشەکان وەگۆڕن ئێرە جێی چاکە ئەخ ئەوە لەسەر قەرارێکی دەگەڕ ڕابیمە بوو ئەوە کەوشی تازە و لەبارێکیم بۆ کڕیوە کەوشەکان ئەلێرە دەبەر دەکەم جا ڕابی ڕابی هیوا بمبینێ هەر دەڵێ ئەو شۆم لێرە خواز بێنێ تەمەشا بکە شانەی ئای دەبەرت مرم وەڵا مەگە ڕابی لە تۆ جوانتر بن دەنا هیچ چەکت لێ جوانتر نییە ئۆی دەبەرت مرم ئی تەنگیشم پێما بێ چاک دەبن کابرا کچی دەکرێنەوە دەکرێنەوە ئاه. دڵیشم نا یەک جەلی خواحافیزی لێ بکەم کەوشە بە وەفاکانی خۆم زۆرم کار لێ کێشان زۆرم زەحمەت بۆ کێشام جارێ ئەمانەتیەوە ئەلێرەتان دەشارمەوە هەتا ڕەچم ئیهوا خۆ تەمەشای ڕابی دەدەم باو کەوشانم ببینێ با ئیهوا بمبینێ قیت و قنچ دا دوای فکرێکی بۆم گۆش دەکەمەوە. ئاگام لە خۆ بێ ئێستا دێمەوە. ددلا ماڵم جارە زێڕی 18 عەیارە زێڕی 18 عەیارە ناوێرم بیدوێنم دایکە پیسەکەی دیارە دایکە پیسەکەی دیارە غەم لەشکریان کێشاوە بۆ سەر حەمەی بێچارە بۆ سەر حەمەی بێچارە. ڕەبی بەسەریان بارێ تانک و تۆپ و خۆمپارە موسەلسەل و خۆمپارە. دەبێ لە ماڵ بێ دەتیشی دانەخستووە لە ماڵە لە ماڵ. ڕابی خانم. هاتم. سلام. سلام سەرچاوم بەخێرێ. ڕابی گیان چۆنی؟ سلامەت بی یاڕەبی چاکی سەلامەتی. سلامەت. کەوشت کڕیبا؟ ئەی ئەتوو بڵێ بمرە دەمرم چۆن کەوشی ناکڕم؟ ڕەبی مبارەک. سەلامەت بی ئیشی کەڵام. چەندت لێ جوانە ڕەبی مبارەکت بێ. خدر. بەڵێ. دە وەرە بزانین ئەوە چییە؟ ئەوە چییە؟ وەڵڵا نازانم بزانین بیکەینەوە بزانین چییە؟ ما دەڵێی زیندان گرایەوە داوە چییە؟ 70 گیری داوە 70. ئەوە چی تێدا؟ بەسەری پێغەمبەری کەوشەکانی کا عەمەن. کەوشی کا عەمەیە. ئەی وەڵڵا بەستەزمانە لەبیری چوون. بۆ لەبیری چووە؟ پێم سەیرە عەقڵی وردەی خۆ زۆرە پێم سەیرە کەوشی لەبیر چوون. ئەی ها ها کا عەمە با بۆی بەبینەوە. هەوا کەوشی کا عەمە. دەبا بۆ بێرینەوە وەڵڵاهی زۆری پێ خۆش دەبێت. با بۆی بەبینەوە. چاوم ماڵتە بۆ کەوشانە و شتێکی دیکە. ڕابی بۆ تۆش دەکڕم کەوشی. لەم تۆش دەکڕم ئیشی کەڵەو جوان لەوانی پانێ میخەکانت بۆ دەکڕم هەر تەقەی بێ. باشە دەست و چاوت خۆش بێ ڕەبی مبارەکت بێ جای دێ و تازان. ڕابی ئیشی کەڵان. کەوشەکانم. پێت عەیب نییە؟ ها؟ زەلام زەلام لە پێشم ناوەستاوی پێت عەیب نییە؟ چی؟ درۆم دەگەڵ دەکەی؟ ئەمنی درۆ؟ ئەگەر کە لایانەوە درۆم دەگەڵ بکەی سبحەی نییە چاوەڕوانی چم لێت هەبێ ها؟ ئەخە درۆی چی بەسەری تو کەوشەکانی دوو فەوتاندن. ئێ بەسەری خۆم؟ وەڵا فەوتاندمن بەسەری تو. سۆن مەخۆ بەسەری من تازە نامن ناچۆ ئیدی نەبینمەوە بێردە. جەرابی کێ بەسەری تو درۆت دەگەڵ ناکەمە من. وەڵا درۆت دەگەڵ ناکەم کەوشەکانی دیم فەوتاندن لەبەر تۆ کەوشی دیم کڕیون ئەواری دیم فڕێ. ئەلعا جووتەی قوڵە فیتنانم گۆ چوو لە من دەوێ. ئەلعا خدرە ڕەش دەڵێی سینگی لە پەینی داکوتراوی ئەتوو بۆ دەست بەردارم نی. ئازاد ڕەبی تیری نەبەدی دوە سەر جەرگی کەوێ ئەنگۆ بۆ لە کۆڵ من نابنەوە بە خودایان دەوکوژم بە خودای دەوکوژم بۆ دەست بەردارم نین ئەنگۆ دەوکوژم. جۆل نەبێ حەمە درۆزن هەتا ئەو کەوشانە نەفەوتێنی بێرەدا نەیەوە ها بێرەدا بێیەوە سەگت پێوە دەنێم. ڕابی ڕابی هەستە وشتان ڕابی گیان هەستە وشتان هەستە وشتان تۆچی شاو ماڵە لە دۆشک و پەتوو باڵان زیاتر شتێک لێ نییە فەرقی. ئەوە چی؟ ئەو کەوشە تازانە لەگەڵ کاکە مەیستەکە چەند تازە کەوشە کۆنەکانێتی داخوا لە کوێ دزیوە دزێش دەکەی کاک حەمە نەیاڵی کەس زانێ ها ئەو شەو هات لێ بەدزم. دادەی ئەوانەش دەگەڵ خۆم بەرە بەکارم دێن ئەرێ دەیان بەم نا نا فکرێکم بە زەین گەیشت یەک دانەیان دەبەم بەسە بنۆ بنۆ. هەستە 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 هەستە. کوڕە خۆ ڕۆژ بۆتەوە ئەوە نۆژینی وڕوەیە خەوم وا گران بوو ئەی کوا کەوشەکان ڕابی کەوشەکانی ڕابی پێیکڕیم کوان تازەکان کۆنەکان وەرەو لینگە لێرەیە چ باسە دەغدەر لێم کارم دانەناون. ئەوانە چین؟ خۆ بەشیشم نادەم بەخۆیان پڵاو گۆشتەکەی دەخۆن ئەو ژوکانە دەدەن بە من دڵنیای جۆم بۆ بکڕێ. گەنمی تێڕێژم. تامە. تەقەتەق. تامە. بەمی دەڵێن زەڕەزەڕ. تامە. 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 زەحمەت نەبێت تا دەرێ وەرە. سلام علیکم. چییە بابم چ خەبەرە؟ بۆ وا بە پرتاوی لێ دەرکەیت دەن؟ کامە جەنابی میر لە دوی ناردیم چیە خزمەتی؟ چ کارێکی پێمە؟ وەڵای نازانم. کامە با بڕۆین ئەگەر ئەتوو نەیەیت میر تەمبێن دەکات دارەکوتن دەکات. ئەی برا کوشتبای هەر تکتیاوی دەرهێنابای ئەدی قوڵە فیتنە ڕەشەکەی دیت بۆ دەگەڵ نێ. ئەو لەکن میریە فەرموو. ئەلعان لێم گەڕم با نانی بخۆم نانی بەیانی. نابێ وای ئەمر کردووە. هەر دەبێ بێم؟ بەڵێ قوربان. دە با بڕۆین بزانم چ کارێکی پێمە. با بڕۆین. فەرموو. ئەوە بۆ کوێیان برد؟ وەرە جوێم بۆ بکڕە، ورکەنانم پێ ناخورێ. هێناتان؟ جەنابی میر. جەنابی میر. ئەوە حەمەشمان هێنا. دانیشە، دانیشە، حەمەی ناحەمە. قوربان ئەخا. دانیشە گوڵم. قوربان بێ ئیحترامی. لێدەی. دانیشە. ئەخە بێ ئیحترامی دەکەم بە تو. لێدەی بۆ دەڵێم دانیشە. ئەتوو ڕاوەستاوی، ئەتوو ڕاوەستاوی من دانیشم. دانیشە. حەمەی ناحەمە. قوربان ئەخا. دانیشە نشوو بێ تۆ. لە ماڵە خۆ بووم. لە ماڵە خۆ. سەری تو. ئەتۆ. ئەمن. ئەدی کێ ماڵە مەحموودی ئەستەی دزیوە؟ وەڵا نازانم. نازانی. بە سەری تو. ئەدی کەوشەکانت بزانم؟ فەرموو. ئەدی لینگە کەوشەکەی دیکەت کووە؟ وەڵا خۆ بە سەری تو قوربان. ئەگەر ئێستا بن سەنیری بن دەستە نۆنی بن هەموو جگایەکی گەڕام نەمدیتەوە. وایە. ئەوە هەر ئەو هەیە بوو. ئەوە ئەتۆ کوتوو ئەمیش باوەڕم کرد. خدر! یا بەڵکەم دێ بزانم. ئەدی ئەوە چییە؟ حەمەی ناحەمە. تە قوربانە خە تو بزانم بە سەری تۆ وەرە دەڵێم. ئەتۆ نازانی. دەڵێم بەیانێک ئەستام هەر ئەوەم دیتەوە. وسوو، خۆ باسی کەم زانم. ئەخە بۆ خۆ بەس. خۆ باسی کەم دەڵێم. ئەخ قوربان جەنابی میر. ئەتۆ نەوردە. جەنابی میر. بێدەنگ. ئەخە تە وەرت من خۆ. قسە مەکە. ئەخ بە سەری. سوور. قوربان دای. ئەو هەموو بەدبەختی حەمەد بۆ خوا دەبێتەوە. چت کردووە؟ ئەوە ماوە بۆ فێری دزیبی کاک حەمە. بە سەری تۆ دزیم نەکردووە جەنابی میر. بۆ خۆتی بۆ کەوشانەتەوە چەندت گرفت بۆ ئارم هێناوت پێشێ. وسوو. خۆتان هەرکە بزانم. لە ئێستا حوکمی ئەوەڵ سادر دەکەم کاک حەمە. حوکمی ئەوەڵیشمان ئەوەیە وسوو گیان. ئەو گۆتایی لە بچینە بشکێنە. بەڵێ بە چاوم قوربان. دەست پێ بکە. قوربان ڕاوەستە. قوربان ڕاوەستە قسەم هەیە. بەس بەکە بزانم قسەکەی چییە. قوربان بە گۆچانینە. بۆ خۆم لە گۆچانەکەی خۆحاڵیم پیاوی دەکوژێ. جرمێکی دیکەم بۆ دانێ بە قوربانتم. جەماعەتینە بیبەخشم بە گۆچانی. دەست بەگرە وسوو. خۆڵی بکەوە. بە سەری جەنابی میری چم نەکردووە بە سەری. هەر وەک بۆ خۆت دەزانی ئێرە قانون و یاسا هەیە. هەستەوە بزانم. ئا بە قوربانتەوە. پەڕۆیەکم بۆ بێنن پەڕۆ. ئەوە دیوە؟ بەڵێ قوربان. دەست پێ بزانم. هەڵیگرە. ها قوربان. جان بیگرە. هەر لێرەدا دەست پێ دەکەی کەوشی جەماعەتی خاوێن دەکەیەوە. کەوشی جەماعەتی. دەست پێ بکە زوو قسان مەکە. یا گۆچان یا گەوش. ئا قوربان بۆ چووک کەڵم دەکەیەوە. زوو بە. ئەخە چووک نابمەوە. چووک نابێەوە. هەرچی میرکتی. دەست پێ بکە لێرە دەست پێ بکە. دەست پێ بکە. بۆیان خاوێن خاوێن کەوە. لە کوێرە؟ لە کاک حەمزەدا دەست پێ بکە. کاک حەمزە. ئەوە کاک حەمزە زوو. باشە. دەست پێ بکە دەی. باشە. دەست پێ بکە دەی یەک بێک بڕۆ. بۆ فێری دزیە بۆ بەسەری پیری. تا نازێیت. جەنابی میر بە سەری تۆم دزیم نەکردووە. بەڵێ وا دەڵێ. قوربان ئەوەتە دزم گرت. دزت گرت؟ ئەوەتانی ئەرێ ئەو کارەیە دزەکە. ئەوەتە قوربان. ئەوەتا کەوشەکانی میرە بەردە. ئەوەتا دز. دابێنە پێش بزانم. بە سەری تو دزم کرد. ئەوە چ دزێکە؟ ئەوەتە. دەگەڕێ وسوم بۆ جارێ. بەو هەی وەرە کەوشانت دەکەوە. بۆ؟ نەیپرسن. ئەو کەوشانە لە شوو بوو کاکە تو. ئەو دەڵێ کڕیمە کاک حەمە. دەتوانی چۆن لێ بخۆی؟ تا چۆن لێ بخۆم؟ چۆن لێ بخۆی؟ ئاهی کەوکی ئەوە کەوکی منم جەنابی. داوەسە حەمە سۆردانم. باشە تۆ بەڵگە چێ کە دەڵێ کەوشی تۆیە؟ قوربان شاهیدم هەیە. شاهیدت چییە؟ شاهیدم ئەو خوڵا هەیە. نا شاهیدی سەر عەرزیم دەوێ. شاهیدی سەر عەرزی؟ قوربان بە سەری تۆی منن. ئەتۆ یەک کە دڵت نایە کەوشی بکڕی، کەوشی تازەت کڕیوە؟ قوربان وای لێ هات دی، وای لێ هات کە بکڕم. نا، دەبێ شاهیدت هەبێ حەمە. قوربان بەسەری تو شاهیدم هەیە. بێ شاهید قەبووڵم نییە. جەنابی بەر سەرەی شاهیدم هەیە. چی هەر سەر؟ ئەو سەر. سەری خۆت یای کەوشەکان؟ ئەو سەرەی خۆم. نا، باوەڕ ناکەم. بەخوای بەخوای کە بەخوای کەمچی برن. دەبێ شاهیدت هەبێ حەمە. بێ شاهید نابێ. شاهیدەکەم دەزانی کێیە؟ کێیە؟ نازانم. بێ زوو بزانم. بیڵێم نەیڵێم ئابڕوم ناچێ لە کەم خەڵکی. دەتێ ئابڕووی کابراش بەریە تۆ؟ دەیڵێم. بێ زوو. دەیڵێم دەنا حەیام دەچێ. بێ. قەیدی ناکا. قوربان. بەڵێ. خاڕابی. کێ؟ خاڕابی. خەزرابی خۆمان؟ خەزرابی ئێرە وڵات شاهیدی دوێنێ وارم تەماشا داوە. وسوو. بەڵێ قوربان. لەگەڵ ئازادی بچنە ماڵە خەزرابی. بەڵێ قوربان. بزانین حەمە درۆ دەکا ڕاست دەکا. بەڵێ بەسەرا. وە بەڵام حەمە ئەگەر درۆت کردبێ گۆچان دێتەوە گۆڕێ. قوربان ئەگەر درۆم کردبێ هام گەردنم کە تەحەدیم بکردیم. وسوو ئازاد بڕۆنە گۆڕ. بەڵێ قوربان. بڕۆ ماڵە خەزرابی. بەڵێ قوربان. بڵێ لێی بپرسن کەوشەکانی جۆرێکی چ ڕەنگ بوو. لێشی پرسن. بەڵێ قوربان. جەنابی می لەو وەربارانەی خوسان خوسای خۆسەری تو هیچم نەکردووە من چێتیم نەکردووە هەتا تەڕ و ماڵ بە خوێ نەگرێ. حەقی خۆتە خۆسەی کاک حەمە. ئەخە چم نەکردووە. دیارە حەمە علم دەبێ. بریا ئەو دوو کوڕە زوو هاتبانەوە شاهیدیان بۆ دابا. ئەوەش براتنەوە ئیجازەی هەستم. دانیشە جارێ تا دێنە پێشێ. سلام چ بکڕینە؟ گەورە خەزرابی وتی ئەو کەوشانەم لەبەر حەمەی دادیوە ئەو کەوشانەی خۆنی. بەس خەزرابی وای کوت. بەڵێ. خەزرابی دیارە داوەرپێکای خۆمانە. کاک حەمە هەستە تۆ. داوەدە خۆی کاک ڕەسوو. ڕەسووی مام خالەی. کاک ناڕەسوو کاک ناڕەسوو. ئەتۆ خەجاڵەتە ناکێشی؟ ئەمنت خەجاڵەتباری کاک حەمەی کرد. دەنارزی؟ نامری؟ ئاوە سەردار کاک حەمە. پس دیارە ئەو ماوەیە ئەو دزیانە دەکران هەموو کاری نامدارێکی تۆ بوو کاک ناڕەسوو. ئەی بێ بکە خەجاڵەتە بکێشە. جەنابی می. چۆن لەسەر هەڵدەن بەرەو عالەمەی؟ جەنابی می. بەڵێ. خەتام نەبوو. وەخت وەتەق وەتەق خواستی کێ هەموو ئەوەندە چوو کەڵەمەیە. فەرموو کاک حەمە تام خواستەکەت چیە؟ خەجاڵەتم کە بەرەو چ مێڵانت مرم کە بەرەو قاوەی کەڵەت مرم بە هەجەلی دوو دە دەقەن میرێکی بدە بە من. کاک حەمە چونکە ئەو کاک ناڕەسووڵە ئەمنی خەجاڵەتباری تۆ و ئەو جەماعەتەی کردۆ کاک ناڕەسووڵی لە ئیختیار تۆ دەنێم هەستم بێ یەکی پێت خۆشی بیکە. ئەلعان دە دەقە میرم. ئیجازەت هەیە. خوینا بەڵێ ئەو پیاوانەشم لە ئیختیار دەنێی. کاک حەمە ئەو پیاوانەش لە ئیختیار تۆدا. خوینا خۆ ڕاستی کەن. بیکەن هەرچی کاک حەمە دەڵێ بیکەن. پیاوی چاک بە قوربان. بێدەنگ ماڵ منداڵم. بێدەنگ بە بێدەنگ بێدەنگ بە تەلەفۆن دەداوی. قوربان لێم گەرە پیاوی چاوە. بەچاری وەکاتە خەمە. بێدەنگ بە دزنیم بابا من. ئەی بێ ناکەی؟ ئەی بێ بکە. هەی هەی پێڵاو دەست. هەی کەوش دەست. ئەی بێ ناکەی ئابڕووی منت برەوە دە مەیدانی گەیدا. قوربان پیاوی چاک. جا قوربان پیاوی چاک بە سەعب ماڵ. وەڕە پیاوی چاک نابم بەسە تا کەنجیە فجەم کە تەقیم لە حەیفانم. کاک حەمە ئەوە بۆ خۆت و ئەوش کاک ناڕەسووڵ. جەنابی میر. فەرموو. بیبەنەوە لا. دێنەوە لا زام. بیبەنەوە لا. جەنابی میر. فەرموو کاک حەمە. دەچم کۆت و زنجیری دەکەم. بیکە. ئەو کەوشانە تاکەنە. قوربان فەقیرم بابا ماڵ منداڵم پیاوی چاک بە لێم گەڕێ. ساحب ماڵ و منداڵی حەتک چاوت. زۆرن. ئەی بریا دە ساڵ لەوە پیر تەمەردی. ئەو کەوشانە داکەنەدا. ئەی کەوشەکانیشی جواب کردم. دەنگی دەر. بۆ زیندانی. ئەوە بۆ کوێ؟ ئەوە تا تا. ئەمە پیاوی چاک بە سەرمام لێ بە بام ماڵ و منداڵم. سەرما دەتبات چاڵی چاوت دەرێ. ڕەسوو. بەڵێ قوربان. زووکە تێز. بەڵێ قوربان بە چاوە. کاکە بەزەیت هەبێ. دەڵێ چاوە دەری پاکراوی هەرێک دەدەی. دەی بە قەدیدا بێننەوە بە نێو قەدیدا. ئەمە سەرێکی و هەفتەیەک دەبێ لە وەرە بارانەی بی. ئابڕووی من دەبی. برسان دەمرم ساحب ماڵ و منداڵم. بۆ من ساحبی چم؟ ساحبی سەوتوانم. حەیام دەستی. بێدەنگ بە. ساحبی ماڵ و منداڵم. زەجەن سەلام. حەیام دەستی حەیا بابم. دە حەیا دەچی بۆ من حەیام نەبوو. ڕەحمەت هەبێ. حەیا من دەگەڵ حەیای تو فەرقی هەبوو. ڕەحمەت هەبێ کاک عەمەر. ڕۆحم. سەرمام دەبێ. ڕۆحم بە دوڵێدا ڕۆی ڕۆی. دەمرم لە برسان. ماڵ و منداڵم هەیە. کەس نەکات پێم بۆ بکا. شەوێکە دزی لێکردم ڕۆحم بە ئاوێدا ڕۆی. کاتێ وەرت برم کارت بۆ من نییە؟ ئەگەر قوڕەیدا بە پێی پێخواسی چاوچۆکەی پێخۆشی بکە. ئەدی ڕەحمەت هەبێ ڕۆحم. ئەو شوێن دەچی بۆ چێ؟ ماڵە کێ دەبڕێ؟ ڕەحمەت هەبێ ڕۆحم. ڕۆحم بە چێ هەوان ئەمە ڕۆیشتین ڕووی لە بەجێ هێڵن. هەفتێک ناتکەمەوە ئاوا دەک بە تو زنجیر دەکەم ئابڕووی حەمەدی دەبۆی بە سەری تو ناتوانی. ڕابیلێ ئابرم تێبەر واور بۆت بۆت نەماوم دەبێ بجۆزمەوە بێمە خواز بێنی و مارەت کەم و بجۆزمەوە بەڵام بۆ جۆستنەوەی تۆ پوڵی چیم دەوێ؟ ئەخۆ پوڵم هەیە بەڵام ئەو ڕۆژانە دز زۆر بووە ئەم شێوەکەت ئەو دزە پوڵەکانی بربا بربا قوڕی کوێ بەسەرە خۆ کربا لەبن سەرم کەوشی دەست داخۆنم زانی بێتەوە ئەو جل پوڵەکانم بدزێ ئەدی ڕابی بە چی بگوێزمەوە؟ دەبێ پوڵەکان تاقەت کەم دەبێ لە جیگایەکی چاکیان بشارمەوە دەبێت تاقەتیان کەم با بیان هێنم دە فکری شاردنەوەی واندا بووم چونکە بۆ گوێستنەوەی ڕابی ئەو پوڵانەم نەبێ قوڕم بەسەر دەکرێ دێ وەنێرکەنە ئەوە جارێ ئەوەندە پوڵەوە زۆرە زۆر بەشی سێ ژنانی دەکا ئەوەندەشی وا لەسەر دانیم ئەوەشیان با لەسەر بێ با بچم لە جگاحی چاک و تاقەت دەکەم وڵا تاقەت دەکەم کەس نەوبینێتەوە. چاک و تاقەت دەکەم بیان بەمە کوێ؟ ئاه جێ چاکە ئەوێ جێ چاکە. ئەرێ هەی دایە هەی بێداد هەی بێداد جوانی گیایان مردم بە تەنیا ئەرێ بە کۆیەربانی بانی بم وڵایە چاوڕاشی چاوگەش ئەرێ بزایەکەیەت بیە هەیویە جوانی گیایان بە حەمەی چارایش. کاک ئازاد ئەوە کە حەمە نییە لەوێ؟ بەرێ وەڵا حەمەیە ئەوە دەبێت چ بکا؟ ها؟ وەڵڵایە من دەزانم چ دەکات. هەر دڵێ کەوشم پێ ناکەن پوڵێک جووتە کەوشەکی نییە تەواوی دار و نەداری خۆی لەوێ دەشاریتەوە. جا ئەو کەرە جێ و قایمە ئەدێرەدا کەس ناوبینێتەوە. ئە با لێ ڕکانە بڕێکیان دڵ وە سەرکەم بڕێ کەس دیار نەبێتەوە بەرەی نا کەس نەیدیوە با تێکەمەوە چما دەوبینەوە. وەرە ڕێوی ڕەشن بە بیرواتە بە خودای دایشێ لە دەبەر محەممەد دای ناردوێتی. ئەرێ وەڵا خودای ناردوێتی. خودای ناردوێتی. خودای ناردوێتی دەوێ پاڵەوە خودای ناردوێتی. خڵای بە زیاد بێ. تا ئیهوا دەکوتم دابزانم کێ دەتبینێتەوە وام قایم کردووی. بیشارەوە حەمە بیشارەوە. داگرە بە خودای بۆ بیشارەوە حەمە حەمە ژنەک ژنەکی دی پێ دێنم حەمە بیشارەوە. بۆ لەو سێ ژنەی دێنم لەو سێ ژنەی لە پێشت تێر خوارد لەو ڕێوەیە حە وەڵڵای ناڵم هەم لە خەرجی بکەی. کەسیش نەهات کەس دیار نەشکرد نا کەس دیار نییە با بڕۆم. زیادە بەرت مرم ڕابی بگرە هاتم بە قوربانت دەبم. بە قوربانت بووم شەماڵ دەمێک دێ دەمێک نایە دەمێک دێ دەمێک نایە. ماڵێک لەسەر لێرە دیوانە نەخشی خودایە دیوانە نەخشی خودایە. پێ بنێ پێ بنێ پێ بنێ لێمانە. خودا زۆر شکرم تازە لە وەختی پەرچری ناسی نمازان بە خودای خێرە لە فەقیری مزاد دەبێت. عەب زیاد بی عەب زیاد بی لە خودای. خودا زۆر شکرم. خدا دابێت بە زیاد بی. خدا گەناردی بۆ پیاوی دەکونانە ڕارەبانی. دابێت بە زیاد بی. تێیدا سەری تۆ تێیدا تێیدا دەنگی ئاگا پڕ پڕە بە سەری تۆ تێیدا ئای لە خودای بە زیاد بی. توش ڕقی قەتت کار نەکردووە زوو بەدەی. وەڵاهی ماڵتا تا کەسێک پەیدا نەبووە زووە. دەڵێ کەشتی نوێ دێریە دەستم هەرەوە دەیگێنی. ناوەڵا ئەوە من دەیناسم پوڵشتی فەقەت دێرە دەنێ. ماڵی نامەڕداران ڕۆیین وەراوەران لێمان دەبڕن یاران وەی لەمان نازی تۆیۆ لێمان دەبڕن یاران لەبەری چاوی جوانی تۆیۆ. دەنگێت مەرم خدێر. ڕشماڵەی گۆڕان لا دڵ ناخێران قاتایڵن بۆ کۆڕان وەی لەمان نازی تۆیۆ قاتێڵن بۆ کۆڕان لەبەرە چاوی جوانی تۆیۆ. ئەی دەنگت نەرزی خدێر. چاوی دە چاوازان لەم دەگرن ڕەوازان دەمکوژن بانازیان وەی لەمان نازی تۆیۆ دەمکوژن بانازیان لەبەرە چاوی جوانی تۆیۆ. ئەتوو بۆم بڵێ منیش دەیبینەوە خرت. ماڵی دامەڕۆستان باخر دەچنە کوێستان لێمان دەبڕن دۆستان وەی وەی لەمان نازی تۆیۆ لێمان دەبڕن دۆستان لەبەرە چاوی جوانی تۆیۆ. چاو دیمەوە. دیتەوە کاکا هەی بە قوربان بوو ڕاوەستا. دەریێنە بابە. حەق بە زیاد بێ، حەق بە زیاد ڕا بە من دەبێت. یەک ساعەتەمان دوو بوو ڕاوەست. ڕاوەستا. دانیشە. وەرە لای. خدا زۆر شکرم. والله دالێت بە زیاد بێ. دالێت بە زیاد بێ. لە پیاو بووم لە پیاو. دەبەر دەبرە پوڵی حەمای. جالێ ڕاوەستا. دەبەر دەبرە پوڵی حەمای. لێرەی دانێ پوڵی حەمای. ڕاوەستا، ڕا. وەخە. بیکەوە بی، بیکەوە بە قوربان، بیکەوە گیان. بۆ دەڵێن دەستی ماندوو حەق لەسەر بە زیاد بی لە خوای. بیکەوە. ڕاوەستا، ڕا. بیکەوە گیان، یەک بیکەوە. ساعەتە چەند گەڕنەی دەکەوە دوو لێرە گۆرانیان دەڵێن. ئەو پارەی تێدا دەشاریتەوە، ئەو پوڵەی. چەند وەختە ئەو پوڵەی تێدا دەشاریتەوە. تازە لە فەقیریان نەجات بوو، خدر. بێ سەربەت دەڵێن. بەس. یا ڕەبی. ڕاوەستا، ڕا چەند گەڕنەی. والله ماڵە خرابە خۆ. خۆ کەوشەکەی ی حەمەنە. ئای خودا غەزەبی. ڕۆ خۆ کەوشی حەمەیە. جا بڕۆ یەک ساعەتە چەند گەڕنەن کە چ ببینی. جا وەرە لە کەگی وەرە گۆرانیانی لە بۆ دەڵم لە شان تەما چە کەوشی حەمەیە. والله یەک بەڵات بەسەر بێنم حەمە فەقەت خودا بزانی. مردم لە برسان هەر نهاتەوە خودام لەو خودای جوێی بۆ نەکردبێم بەڵایەکی بەسەر بێنم مەجین خودا بزانێ ئەوە خەت و ئەوەش نیشانەکەی. هێی ئەوەیە دەڵە کەر مەمرە بەهارە کورتانت بۆ دێ لەو شارە. ئەوەش ماڵە دڵدارەکەم ماڵە خاڕابی جا نازانم یەکەندە دوو پێی بلێم پێی نەلێم ئای تۆ بۆ پێی ناڵم دەڵم دەنێرمە سەرت ئەوە دەسرەی سووری بووکێنێشم بۆ هێناوی ئای مبارەکت بێ ڕابی جا بەهوەیەوە چەندە لە بار و جوان ژی کەوانە دەبی ئۆی دەوەرت مەرم والله پێی دەڵێم خودا بە حەول و قەوەتت. بە ژیکەڵە ڕاوەستم ژیکەڵە. دڵی لە ماڵ نییە؟ نا قیت و قەپ سلام علیکم. علیک سلام. خرابی مرحبا. سلامت بی. چاکی سلامتی. چۆن خرابی؟ خر ئەوە خرابی دەلێم ئەولێت کەت پێ جوانە؟ بۆ؟ ئەدی لەگەڵ کەوشەکان چۆنی؟ ئی لەبارم. زۆر. ئەوێ بەس سەرسەرت دادی دەزانی چ بووکێکی جیکەڵە دەبی؟ ئێ. بەس سەر تۆ. دەڕاوە سەرلان دێمەوە. باشە بە قوربانتەوە. دەچێک زۆر لێرە بوو کوانێ برسیمە بە تاوێکی بۆی بنم نەوەڵا زی برسی خەو قەڵسم نەفەس چێش. ها بڕۆ ئیدی بەو لایەنەدا نەیەوە ها وەردە یاڵڵا. ئەو هەچیە؟ بڕۆ. ئەو هەچیە خاک ڕابی؟ ئەخر ئەگۆ بۆ لە کۆڵم نابنەوە؟ بۆ دەستبەردارم نین؟ ئەو ڕابیژی کەڵانە وەلە قیچدام. ئەخە مەگەر چاوم نەکردبوون، چاوم نەکردبوون. ئەخر ئەخر دەستم لێ هەڵگرن هەتا کەنگین دەستبەردارم نابن. دەبڕان! ئەی هاوار! ئەی کێ لێیدا؟ کاکە حەمە گیان ئەوەڵەن ژنەکەی ئەو پیاوەی شاهیدە کە ئەو کەوشە لە حەوای ڕا بەر بۆتەوە بە حساری ئەو ماڵەیدا بە سەر و کابرایدا کەوتووە. دووەمەن دوو دانە زحێڵی ژیر و باوەڕ پێکراوی ئەو دێی شاهیدیان داوە کە ئەتۆ ئەو کەوشانەت لە ماڵە خادڕابی ڕا هاویشتۆ لە ماڵەوە کابرای کەوتووە. بەڵێ گەورەم ئێمە شاهیدین. بەڵێ گەورەم ئێمە شاهیدین. ئەو دەسەی مەدرەکێکی دیکە کاکە حەمە ئەو کەوشانە خوێناوین. چ مەدرەکێکی دیکەت دەوێ لەوەی زیاتر؟ هەر نەهاتەوە بەس سەرم پێم وابێ لە کن ڕابێ. ئاغا ناتوانێ چولوێک جۆ بۆ من بکڕێ دەیەوێ نانخۆریشکێش ئیزافە کا لەسەر ڕابێ خۆی بە کوشت دەدا ئەمن دەزانم. کاک حەمە بەس سەیدی سیلەکەم قەڵس مەکە. بە پێی یاسا و قانوونیکی کە لەو دێیەدا هەمانە ئەتۆ مەحکووم دەکرێی بەوەی کە سەری کاک مەولوودی شکاندووە. و حوکمەکەت بریتیە لە، یەک، ئەوەی کە خەرجی دەوا و دەرمانی ئەو کابرایەی تا سەر چابوونەوەکەی دەدەی. دوو، تا چابوونەوەی سەری ئەو کاک مەولوودەی خەرجی ماڵ و منداڵی دەکێشی. سێ، کاک حەمە ئەتۆ قانگ دەدرێی. چوار، کاک حەمە بە ماوەی یەک هەفتە دوکان و بازاڕەکەت دادەخەم. جەماعەت ئێوە ڕازین؟ بەڵێ ڕازین. بەس لە پێش هەموو شتێکیدا بچن دوکانەکەی داخەن. بێکەسی هەفتەیەک بوو کەسیش لێم دەپرسیم لاقیشم شکا. چەند جوان و لەبار ڕاوەستاوە بە قوربانت دەبم کەری خۆم. خواهش دەکەم. وەڵا ناڵەکانت بە تەگەری ماشێنی خەڵکی ناگۆڕمەوە. تەح لەو درۆیەی. چەند جوان و کەڵای ئەما خەجاڵەتیشم کەری خۆم. خەتای من وەگەڵ کەوشەم حەوا داوە سەری کابرای کەوت ئەتویان هەفتویەک دەکۆت و زەنجیر کرد. دەبێ بمبەخشی وەک قوربانت دەبم ئەتوو لاقی منی لاقی من. نابەخشم. جا لەو ڕۆوە تەوەکول بە خودای دەڕۆینەوە بۆ کاسپێ بزانین چ پەیدا دەکەین. ئەما ئەتووش لەبیرت نەچێ حەوات دەدەم فڕێت دەدەم لە جگاکی شت و گومت دەکەم. ئاه. ناخڵەکەیە دیسان کار. وەرە کەری خۆم دەبەرت بەرم. وەرە بەوەیدا. بە کەرم دەزانێ. وەرە بە قوربانت بم. بە قوربانم مەبە مە جۆم بۆ بکڕە جۆ. ئاگاو لێ بوو لە سەرەنگۆ چ قەباحەتێک ساز بوو. چۆنم ئابڕوو چوو، دزیەتیش و پێ کردم، دزیەتی و بەسەردا ساغ کردمەوە. ئەخە دەستم لێ هەڵگرن، دەستم لێ هەڵگرن، دەبڕۆن! کەوشەکان گیتار کەوشەکانی دیم چۆن فەوتاندن جا کات ڕۆژ ڕۆژی گۆیە بە قوربانت دەبم جا بزانم چ ڕەفیقێک دەبن بۆ من دەبێ قیت لەبارم کەن ژیکەڵەم کەن لەکن ڕابی ئەدیەوە تەکلیف چێگە ڕابی کوتی کەوشەکانت داکەنە گۆرەکانی چاپ لێ بکەوە گۆرێ دڕاوارە چ لێ بکەم بریات تێکچم گۆرێ گۆرێ ساخ کڕیوان ئەوانە ئابڕوم دەبەن لەکن ڕابی کەنجی وتم نە وەڵا وا ناڵێ ئیه وا دەیان شارمەوە گوتی دەیان کەنە لاقم ئیه وا ڕادەکەم تا بزانم ئەو کەڕەت ئیه کەڵام. کاکی ماسیگر بەڵێ ماندوو نەبن. یاڵڵا چۆنە باشن سڵامەتن مەمنوونتم خێرێنەوە لە کوێ بوونە؟ وەڵا چ بووینە ڕاوە ماسیە؟ ماسی گرتوونە کاکە. وەرە ماسی چی وەڵا دڵم خۆش بە کوتن شتەکی چاک بە تۆڕێوە بووە. بۆ ئەدی چ ئەگە وا گرتووە؟ دەکەین کەوشی کاکە عەمەیە. کەوشی کاکە عەمەی؟ ئەرێ وەڵا. ئەرێ وەڵا عەکی لە ماڵ لە ماڵ نەبوو نازانین چۆتە کوێ. نەتان دیوە؟ تازە بۆ لای ماڵە خان ڕاوێ ڕۆیی. بەڕاستی وە دەڵێی؟ ئەرێ وەڵا. کاکە یەک دنیا مەمنوون. سەرچاو. سەرچاوی من. بەخێرێن سەرچاو. ماڵە بەشەن لە ماڵە کەرەکەم ڕابی تا بۆ کەوشانە چۆ بمبینێ هێندەی دیکە بۆم دەسووتێ. پێت وابێ. ڕابی لێ وەی ڕابی وەرە حەمەدی حەمەدی ببینە حەمەد زەرە چەند ژیکەڵە بووە. من چواسمم هەیە ئێستا بە خۆم ناڵێم ژیکەڵە تۆ بە کەوشتیشی وا دەڵێی. کامە کامە؟ گیانی کامەی. ئەوە لە کوێی ماڵت بە قوڕێ نەگرێ؟ ئەوە لێرو کانم. چووم بۆ ماڵێ لە ماڵ نەبووی. بۆ چت بووم؟ چووم بۆ ماسی ئاوڕۆ لە باتی ماسیا ئەو کەوشانە بە دایەوە بوون. یەکجا کەوشی منن؟ کەوشی تونە. کوڕەکە فرێم هەڵداون ئەمە بۆیە ناتارەتەوە. ئەمە پێ پیاوەتی نین بۆ ئیرانەوە ماڵت بە قوڕێ نەگرێ. کوڕە قوڕزە خۆتت خوارد بەو پیاوەتیت نەکردبا ماڵە بە قوڕێ نەگرێ. بۆ دەستبەردارم نین ئەنگووە. دەستم لێ هەڵدە. دەستە کەوشەکەت کامە؟ کامە؟ کوڕە ڕاوەستە. کوڕە کەوشەکەت کامە؟ یانی چی؟ حەمە هاتوو کەرەکە لێرە ڕاگرتووە لە دەرکەی داوە و بۆ خۆشی لە هیچ کوێ دیار نییە. ئاوا دەبڵێ حەماغا ئەو جار وا لێ هاتوو بێی قومار بە من بکەی کەرم بۆ دێنی بە کادۆ ها؟ ئەو جار وای ناخۆی تازە ببی بە ئاوی حەیات بە گەرومدا ناچێ خوار. ئای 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 کاکە ئەمە ئەوە چ بووە بابە بۆ هەڵدێی؟ چ بوو؟ خۆی شتێک نەقەوماوە. یا کاڵا کەرەکەم منە دیوە. کەرەکەی خۆ چۆ تۆ ماڵ ماڵت خۆ لە هەردێک من هەڵاتەش تۆ ماڵێ. کەنگی چۆ؟ وەڵا ئێستا خۆ ماڵتە دەڵێ باڕۆکە ئەمەتە بەڕەڵای لە یەکسەرە بۆ ماڵێ. بە چاوی خۆو دی؟ ئەرێ وەڵا بە چاوی خۆمە. ئێستا ڕۆیشتەوە. باش نیگرانی بۆ مەزانی ئەو کوڵە فیتنانە لیاوم کردو. نا نیگەرانی مەبە لە هەردێک من هەڵاتەش تۆ ماڵێ. هەردێڵم ئەحمەدە پێستە وا خۆت جیکەڵە کردووە. ئەی ئەو جلکە جوانانەت بووە بۆ چی؟ بۆ کاکە ئەمە گیان نەتزانیوە؟ چ بووە؟ چم بووە دەروێش عەلی برای ئەو برادەرەی دەچین بۆ خوازبێنیە. خوازبێنی کێ؟ ئی خادرابیە. کێ؟ خادرابی ڕابی خانم. خادرابی خۆش؟ بەڵێ. ڕابی خۆمان. شەیاریشمان بان کردوون شەیار. مەجبورم هیچ عیلاجم نییە عارەکە ئەو هەموو ڕێگام پێواوە کە کەس نەمبینێ لێرە ئاوریت تێبەردەدەم دەتسووتێنم دەترسم ئەگەرچی دەترسم لە ئاوریش پێوە دەرێ دەستم لێ خراکەیەوە دڵیشم نایە بەڵام دەتسووتێنم بۆیەشت دەسووتێنم لەبەر ڕابی لە قەدیمەوە گوتویانە پیاوەگە سووری دی سەمای لە بیر دەچێتەوە. ڕابی گوتویەتی کەوشەکان دەبێ لە قیش بدەیت، کەوشەکان دەبێ بفەوتێنی، دەڵام مێردت پێ ناکەم. تێچووداوێم داوری بەڵام چاولی ڕاکەم لەبەر گەلەی گەلەمە بیر دێتەوە گە چاو لێ بکەم. گەلە جەرگی منی سووتاند، مێردی بە من نەکرد، مێردی بە یەکی دی کرد، بەڵام ئەمن وەفادار بووم بۆی، دەوسووتێنم، دەوسووتێنم. گەلە گیان، گەلە گیان بمبەخشە. ناتوانم چاو لە سووتانیە یادگارەکەی تۆ بکەم. خەجاڵەتم گەلە گیان. مەجبورم و تا ئیخراجی عالەمێ ناتوانم بە سەڵت و تفاتی بەسەر بەرم. دەبێ ژنەکی بێنم. کەس نیە شیوە کوڵێکم بۆ بکا. کەس نیە کاسە کێشتێکم بۆ ساز کا. گەلە گیان. ئەحمەدە پێستا وا خۆت چکڵە کردووە. ئەو چرکە جوانانەت بۆ خۆت کردووە. کاکە ئەمە جان نەتزانیوە؟ چون بووە دەرێش عەلی برای ئەو برادەرەی دەچم بۆ خوازبێنیا. خوازبێنی کێ؟ خادرابیە. کێ؟ خادرابی. ئای ئەو داوەتە ئەو داوەتیان لە چییە؟ دەنگی ئەو تەپ و نای لە چییە؟ کەوشەکەشم چوو ڕابیلیشم چوو سەر جنینە کوڕان داوەتە و لە چییە؟ داوەتی بۆ ڕابی گرتووە پشتی حەمەدی وشکاند. ڕابی ڕابی چێمک لە هاتم ڕابی. رابی لێم چوو، رابیم چوو. خودایە من چم کردووە؟ دۆستەکەی پێ چوو. کامە؟ چایە بزان. کاری وبارك قەزەکەی دنیا خراکەی ستا. جا چۆن چما؟ ڕابین مێردی کردووە. ئەو هاتوو هاوار کێ داتناوە کە حەمان؟ بۆ شایی ڕابینیە کە حەمان. ئەدی شایی کێ وەختە خۆم بکوژم؟ شایی مامەندی کاک مەحموودیە. تو بۆ ناڕەحەتی؟ مامەندی کاک مەحموودی کیە؟ مامەندی کاک مەحموودیە چۆن؟ ئەدی ئەو منداڵە سەرزرە لەو وەڵانەی بۆ بیکتم ڕابین مێردی کردووە. نا کامە تازە بە بەردەکەی داتی ڕابی لێوە ڕاوەستا بوو. وەڵای کوڵە فیتنەی نەباوەڕ پێ ڕاکەم. بەوی سەرەی گوێوە ناکەم. هەر دروغ تۆ کوا سەر دەتووە؟ دەڵێ فیتنەیە تو سەرت هەموو فیتنەی لێ دەبارێ. بەست باوەڕ هەیە وەڵڵای ڕابی مێردی نەکردووە. ئەتوو سوێندم بۆ بخۆ ڕابی مێردی نەکردووە. ئەلحانە مەگە هاتین بە دەرکەی دەهاتین ڕابی لە دەرکەی ڕاوەستا بوو. ئەستۆ گردەڕان دوور بێ هاتی یان هاتی سوێندم بۆ بخۆ. وەڵڵا ڕابی لە ماڵە ڕابی لە دەرکەی ڕاوەستا بوو چۆن؟ ڕاست دەکا. ئەی دەڵێم چاکیش کەوتم وڕ لە داوەتێ وەڵا ڕابی لە سەربانی با ئیهوای دیتبام دەیکوت حەت لاڵایم کاتی حەمەد گیان هیچ کوێت بریدار نەبوو وەی دە سەرسەرت کڕم ئەو بەچی کەوتی بوار لێ هات چابوو هەر لێوێ نەبوو چابوو لێوێ نەبوو تا جگە کۆنەکانیشم بەسەری بۆ ئیدیەوە هەوای جەلان نییە بەد عەمەل بن هەموو جەلە بڵێ حەمەد هەستە بنشۆ چی دیکە و ناشۆم بۆ خۆم ئەوە جەلی جەلان نییە بە تەنک تەقێ بم ئەوە دەچمە خواز بێنێ دەچم ژنێ دێنم جا ئەو کەڕەت هاوسەرێکی جیکەڵانەم دەبێ و بۆ خۆم دەستوو لێ نادەمەوە کەڕەت بانان جاڕابی سەبر باسپایی بە قامکی تێم دەکوتێ دەڵێ حەمەد گیان حەمەد گیان حەمەدۆکێ هەستە دەوەرت مرم ئەمەش لە پڕا ڕادەپڕم تەمەشارەکە وە ڕابیم دەکەڵە ژنم هێناوە وەی دەوەرت مرم ڕابی گیان دەڵێ دەڵێم چیە ڕابی؟ دەڵێ هەستە نان و بەرچایی بخۆ. هەڵدەستم گوتم چارەکەم سەمار تیاویشراوە و نان دانەراوە بەخوا خۆشە. دەڵێم ڕابی ئەرێ بۆ نیو لێ چم بۆ لێ دەنێی؟ ئەویش دەڵێ ئەی تەماتایەکیشی کەڵەت بۆ لێ دەنێم. ئای دڵم بە قوربانتم یا بە حەولە قوەتت. جاران بە ژەڕەی کەرەکەم هەڵدەستام ئەو کەرەت بە نەرمەدەنگی ڕابی هەڵدەستم. ڕابی ڕابیە ڕابی ڕاب دەرکەکەشی قبوڵ دراوە. گوتیان خوازبێنی کەری دیکەی بۆ هاتووە دەروەش عەلی. ئەو دوو کوڵە فیتنەش بە منیان گوت ڕابی لە ماڵە. ڕابیە ڕابی ڕابی قەرار نەبوو تو مێرد بە من بکەی. ڕابی گیان. ئایا وا خوا پشتم بکە ڕابی. ئایا وا لە دەستم چوو کەوتەکانی گەلاوێژیشم سوتاندن کەوشەکانی گەلاوێژیشم سوتاندن. ڕابی چاو لێکە کەوشی تازەم کڕیوە لەبەرە تو. ئەی ڕۆ حەمە. ڕابی حەمە ڕابی کەوشەکانی ئەرێ وەخوا دەکەی دەگەڵ تۆمە حەمە. ڕابی بەخێرێوە. ئەو شین و گریانە لە چییە؟ مێردت نەکردووە؟ بسم الله مێردی چی؟ هەستە خەوا بزانم. ئەدی بۆ گوتیان ڕابی خوازبینی کەری بۆ هاتووە؟ مەسەلەن چییە؟ گوتیان دەرۆژ عەلی هاتوو بۆ خواز. باشە باسی دەرۆژ عەلی مەکە، دەرۆژ عەلی ڕێی ناکەوێ بێتە خوازبێنیم. هەستە کەوشەکە لە پێکەوە بزانم چی بۆ دێ. هەستە جێ. ئەدی ڕابی بۆ دەرکەت قوفڵ کردووە؟ کوڕە ماڵاوەدان دەچمە شایە. ئەدی ڕحانەوە لە کوێ ڕادەهاتێوە؟ کوڕە ماڵتا چمە ماڵە خادەسمەر حەزرم نەمابوو بڕە کەتر لێ وەرگر لە خۆم هەڵسوو زاو دەڕۆم بۆ شایە دەچمە شای ماڵە کاک مەحموودە کوڕەکەی ژنیە ناوە. ڕابی مێردت نەکردووە؟ نا. باش بە قوربانت دەبم ڕابی گیان. خودا نەکا ئەمن لەسەر قەول و قەراری خۆم ماوم بەڵام پێم کوتی بۆ من فکر. جا ڕابی گیان لەسەر قەول و قەراری خۆت ماوی دەستم دەدەستی کە با بڕۆی بۆ داوەتێ. نا بڵێ بزانم کەوشەکانت کوان؟ کەوشەکان ڕابی. ئەوەتا سوتاندمن تا ئەوە لە دوو کەوشان بەجێ ماوە وەک جەرگی من وێکاتەوە. ئەوەتانی ڕابی. باشە باشە. سوتاندمن. باشە دەڵێ محەممەد. دەڵێ ئەو هەچ فڕێ دەم ڕابی لەبەرە تو. ئا فڕێ دەوە دی بەکار. ئەوەش فڕێ دەدەم. ئەو خەڵووسەش با بڕۆ ڕابی. باشە دەڵێم حەمە. گیان. هەتا ئێرە کانیە. جارێ توخوات ڕابی ڕابی پەملانە داوەتێکی بکەین. نا نا بەسەری. ئەتو دەستم دە دەستی کە. نا نا تۆ ڕاوەستێ. دەڵێم حەمە ئێستا بڕێک مەرجی دیکەش ماوە. مەرجی چی ڕابی؟ ساڵێکە حەمە گیان ئەنا خۆ شار و دێ وەکو یەکترن ئیدی فەرقێکی وایان پێکەوە نییە. ئەمن پێم خۆشە تۆ کاسبکار بی زەحمەت چێژ بی بەڵام ئەوانەکەی کاری پێ دەکەی ئەوم قبوڵ نییە. کەرەکە؟ ئەخدا ڕابی گیانە وەسیلەی بژێوی منە. نا نا ماڵتا ئابڕومان دەچێ خەڵک باسمان دەکەن. ئەخە چییە لان دەو ڕۆدا بە کەری کارە دەکا ها؟ ئای دەڵێ کەرەکەش بفەوتێنم. ڕابی خۆشترین خۆشەویستترین یادگاری گەلاوێژی دۆستی زەمانی لە مێژینە و جحێڵایەتیم بە خاتری تو لەدەستدا. کەوشەکانم زۆر لە کەرەکەی خۆشتر دەویست. کەرەکە یادگاری چیە ها دۆستی ئازیز و خۆشەویستە؟ دەزانی چی؟ دەیفەوتێنی بیفەوتێنە نایفەوتێنی ئەمنەوە دەڕۆم بۆ هەڵپەڕین و بۆ شعر. چێ ڕابی ئەتو ڕاوەستە ڕابی بەسەری من بەخوا ئەمیشاتم ڕابی ڕاوەستە ئەمیشاتم. لە قەدیمەوە گوتویانە ئەگەر زۆر هات قەباڵە بەتاڵە هیچ چارم نییە مەجبورم بەرەڵات کەم عیلاجم نییە دەبەرت مرم بمبەخشە دەبەرەو گوێ درێژانەت مرم قوربانت دەبم کەری خۆ زۆرت خزمەت پێ کردم بەڵام عیشقی ڕابێ ئاوری تێبەرداوە ئاور. ئەی دنیای بێوەفای کەران. بڕۆ بە قوربانت دەبم بڕۆ بڕۆ دای. دوای عومرێک چۆرەوەری ئەلان بەڕەڵات دەکا. بڕۆ دای. بۆیە دەڵێم پیاو سووری سەمای لێ بدەچێتەوە. بە قەولی ژنان دەڵێ ئاقەبەتمان بەخێر بێ. بە قوربان دەم وریای گورگان بە گورگ. بڕۆ بە خێرێ کەرەکەم. بڕۆ بە خێرێ کەری خۆم. هەستە بە قوربانت دەم محەممەد گیان. وای دەبەرت مرم. جاوە کەوشەکانیش ڕۆیشتن، کورتانەکەش ڕۆیشت، کەرەکەش ڕۆیشت. جا حەمەد ڕۆشتە بڕە دەرکی ماڵ ڕابی. جا دەڵێ ئەرێ وەی دەدە لە ماڵم ڕابی، شیرنی دەڵێ کەبابی، حەوت ساڵ لە دۆستی خۆم بووی، فیتنە دەڵێ بۆت نابی، هەی تدارەک بێ مەبارەک، حەمەد لێ دبێ مەبارەک. ئەرێ جاگەلێکی ژانەوە کۆبوون، بە ئام دەچنە خڕنۆکیە، حەوت قەتاری وشتران ناردوومەتە کەرکووکیە، بار و بەرخانەی بارکان خالیس لە جلکی بووکیە. ئەستە بەشار حەمە دەبەرت برم، گاوانی مەیخە داوەتەکە کەوتووەتەوە ها دەبەرت برم ئەستە تێک. ئەتوو بۆ هاتوویەوە؟ ناکا تو چات پێوە ژنت بۆ بێنم. ئەتوو لێت قەرزم خۆ ناتوێنم. نا ئەمە پەتکەی ڕادیارە تو بۆ خۆت نهاتووە هێناویانەوە. ئەها وەستویانەوە دەبێت کێ بهێنابێەوە؟ دادەی بابرەک بڕوانم کەس دیار نییە لێروکانە لەبەرەوە. نا کەس دیار نییە دەبێت کێ نابێتەوە؟ ئێهێ کوڵە فیتنەینە ئەوان گۆ لەوێن چاچا دەڵێ سمۆرە بە سەرداری کەوتون. هەی قرزەر قۆتێ خۆنەوە لە ئێستەکەن تەمەشا دەڵێ مەیمون بووە بە سەردارێک کەوتون. دادای هەڵەوەی باس دەو. دەوروبەری. ئای مەیمونینە، ئای عەتەرینە، ڕاوەستە بزانە بە چ مەرزێکی گرفتار دمکۆ بکەم. بە جووتێکیان لێ بزانە چ دەردێک و دەدەمێ. دمکۆ. تەمەشا تەمەشا ئەو عەکسان. دمکۆ. تەمەشا. خۆشارەوەی خۆشارە تێرتن لەگەڵ دەکەن. خۆ لە چاندنی وە هەڵ ئەی ئەوە وا دەکەن. ڕاوەستەوە هاتم. بزانە چی دەکەم. حاڵم حاڵی سەیە. ئێرە. یە سوحبەتات بەلای مندا. وتا ئەوە لێ دەکەم. ڕێگە حمرێک گرتوم. ژنێ لەم پەشیمان دەکەنەوە؟ کە ئەمە پیاوی سابە ئەمە کردنە تومەیکە. چم نەکردووە؟ پیاوی سابە. ئەمە چم کردووە؟ ئەوە ئەمە کردو ناتومەیکە بابم. ئەگاو لێ بە چ مەرەدێک و گرفتار کردم؟ هەموو تو پێ کردم. پەندێک و بەسەر هێنام؟ ئەم بێ فەند و فێڵ. ئەلعان ئەوە لە پشتی کەرێم قاپ کردوون، ئەو کەرەش هەر بەر هەڵدا دەکەم، ئەم گۆش دەگەم کەرەکەی دەبێ بەر هەڵدا بن. بەخوای ڕەحم و پێنا. ناکەینەوە بام. چ ناکەیەوە؟ کە ئەمام بێ فەند و فێڵ. چ ناکەیەوە؟ خەتاو کولەکاویەیە. ئەو جڵەوەش و ئەو جڵەوەش بەخۆ بێ. کە ئەمە پیاوی سابە. جا بۆ خۆتان کەرکەریێنێ. پیاوم کوشت و خۆم دەماڵە. خۆتان کەرکەریێنێ بکەن. هەرن. پیاوی سابە. ئەمە. هەرە دەی. خۆم دەماڵە هێشت کە ئەمە پیاوی سابە. ئەی هاوار. ئەی یەکەم بوو ئەلان بوونە دوو. مەزوڵە ئۆی. ڕۆن دەی. ڕۆن ئەستۆ گرتە ڕانوور.